نا کوردستان کانی کرکوک لەگەڵ فەرماندەکانی زی پێشمەرگە کۆبوونەوە و تاوتوی دۆخی شارەکە و کۆنترۆلکردنەوەی قەزای حەویجیان کرد. داوەدای کۆبنەکەش شێخزای فەرشێخ مستەفا فەرماندەی زەکانی هەفتەی پێشمەرگە لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانی دەستایشی ڕۆڵی هاوڵاتیانی کەرکووکی کرد کە بەردەوام هاوکار و هەمانگیانن پشتیوانیان لێدەکەن. وتی شێزەکانی پێشمەرگە تاوی ئامادەکاریەکانیان بۆ دەستپێکردنی ئۆپەراسیۆنی کۆنترۆلکردنەوەی قەزای حەویجە کردووە و چاوەڕوانی فەرمانی وەزارەتی پێشمەرگە و وەزارەتی بەرگری عێراقن. دوای دوو کاتژمێر لە کۆبوونەوە لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا شێخ جەعفەر شێخ مستەفا فەرماندەی هێزەکانی حەفتا سوپاسی پێکهاتەکان و هاوڵاتیان و لایەنە سیاسیە کوردیەکانی کەرکووکی کرد و ڕایگەیاند بەردەوام هاوکار و پشتیوانی هێزەکانی پێشمەرگە بوونە لە تێکشکاندنی پلانەکانی تیرۆریستان. ئەو فەرماندەیە هەموو لایەنەکانیشی دڵنیا کردەوە و وتی سەنگەرەکانی پێشمەرگە دەپارێزین و ناهێڵین مەترسی لەسەر کەرکووک دروست ببێت. ئێمە لەو کۆبوونەوە سوپاسگوزاری هەموو پێکهاتەکانی کەرکووک بین بۆ هاوکار و یارمەتیدانین، هەموو دایرەکانی ئیدارەی کەرکووک بووین بۆ هاوکارەکانیان بۆ هێزی پێشمەرگە و هەوڵی تەواو ئەدەین بە یەکگرتووی، بە یەکدەنگی، بە یەکڕەنگی بۆ ئەوەی کە بتوانین کەرکووک و کەرکووکیەکان و هەموو ناوچەکانی تر بپارێزین. دیارە ئێمە وەکو هێزی پێشمەرگە وعدمان داوە بە لایەنە سیاسیەکان و بە هەموو خەڵکی کەرکووک و بە هەموو خەڵکی کوردستانیش کە سەنگەرەکانی پێشمەرگە بپارێزین و ئەو خەتە دیفاعی دروست کراوە بیپارێزین و لە ئایندەیەکی نزیکدا هاوکار بین، یارمەتی دەربین بۆ ئەوەی کە داعش لە ڕێگ و ڕیشە هەر کێشین لە منتەقەکە و لە حەویجە و ئەو ناوچانە بۆ ئەوەی کە مەترسی ئەو مەترسەیە کە ئیمڕۆ لەسەر کەرکووک کە نەیڕین. سەبارەت بە وادەی کۆنترۆڵکردنەوەی قەزای حەویجە ئەو فەرماندەی ڕایگەیاند ئەوان وەک هێزەکانی پێشمەرگە ئامادەکاری تەواویان بۆ دەستپێکردنی کۆنترۆڵکردنەوەی ئەو قەزایە کردووە، بەڵام کاتەکەی نادیارە چونکە فەرمانی دەستپێکردنی ئەو ئۆپراسیۆنە لەلایەن حکوومەتی عێراقەوە دەدرێت. مەسەلەی حەویجە مەسەلەیەکە کە ئەمڕۆ لە بەرنامەیە بۆ ئازادکردنی، بەڵام کۆنترۆلکردنەوەی حەویجە و دەستپێکردنی ئەمەلیی حەویجە لەدەست هەرێمی کوردستان نییە، بەڵکو لە دەستی عێراقە. بۆ ئێمە چاوەڕێی عێراقیەکانەکەین و ئێمە تاکو ئێستا کێ چەندین جار بەرنامەمان داناوە، خۆمانمان ئامادە کردووە، ئیتفاقشمان کردووە، بەڵام عێراقەکان ئامادە نەبوو. بەتاکید بە ئەوەی کە مەترسی بێت لەسەر میلەتەکەمان لە هەموو شوێنێک باسەکەی نەک لەگەڵ بەغا، لەگەڵ هاوپەیمانان باسمان کردووە، لەگەڵ بەغا باسمان کردووە و خۆشمان دەزانی کە حەویجە چە هەڕەشەیەکە لەسەر کەرکووک و لەسەر هەموو کوردستان. بڕواتە بێ لەبەر ئەوەی کە دەسەڵاتی یەمێکیانە تورکیا بۆیە شەشی مانگ مان کردایە نەبوو، بۆیە حەوتی مانگ بکرایە نەبوو، بۆیە پێش ئەوە دەستمان پێ بکردا نەکرا. لەبەر ئەوە ئێستاکە باسێکەیە کە گوایە پێش ئازادکردنی موسڵ ئەمەلیی حەویجەش دەست پێکات، بەڵام تاکو ئێستاکە هیچ بادیرەیەک نییە. پاشان ناوەڕۆک و ئامانجی کۆبوونەوەکە لەلایەن مەولود ڕەسوڵ لێپرساوی مەڵبەندی یەکگرتوو لە کەرکووک خوێندرایە و ڕایگەیاند یەکڕیزی لایەنە کوردیەکان و دووپاتکردنەوەی پشتیوانی هێزەکانی پێشمەرگە و گەڕانەوەی ئاوارەکان و کێشەی موچەی مامۆستایان گفتوگۆیان لەبارەوە کراوە. تاکید کراوە لەسەر یەکریزی و تۆکمەی سەرجەم پێکهاتەکانی شاری کەرکووک لایەنە سیاسیەکانی کەرکووک، دووەم پشتیوانی لایەنە سیاسیەکان بۆ هێزی پێشمەرگەی کوردستان و دەستخۆشی لێیان. تاکید کراوە لەسەر پاراستنی شاری کەرکووک سوپاسی گشت دانیشتوانی شاری کەرکووک کرا کە هەڵمەتی شێرانیان ئەنجام دا و شانبەشانی هێز ئەمنیەکان هاتە سەر کرد و تۆرێکی دانیشتنەکە باسی ئاوارەکان کرا نازەحەکان کە بە زووترین کات بتوانرێ بگەنەوە شوێنەکانی خۆیان. هەروەها زۆر بە جددی پشتیوانی مامۆستایان کرا کە داوای ڕەوایە مامۆچەکانیان و مافەکانیان هەموو هێز بە کوردستان پشتیوانیان لە داخوازی مامۆستایان کرد. ئەنجامدانی کۆبوونەوەی حزب و لایەنە سیاسیە کوردیەکان لەسەر ئاستی لێپرساوانی یەکەم لەگەڵ فەرماندەکانی پێشمەرگە ئامانج لێی دووپاتکردنەوەی پاراستنی کەرکووک و دانیشتوانەکەیەتی لە هەر پیلانێکی تیرۆریستان. هەردی عادل، کەناڵی ئاسمانی کەرکووک.